ئێمە بەپێی پێشبینەکانی کەشوهەوا ئامادەکاریمان کردو و ژووری عملیاتی لەسەر ئاستی قایمقامەتی قەزای کەلار دوێنێ و ئەمڕۆش کۆبنەوەی خۆمانمان کردووە. تیمەکانمان دابەش کردوتە ناو کەلارە، ڕێوشوێنی باشمان گرتووەتە بەر ئەوەی ئاوەڕۆ بێ ئەو شوێنانەی کە ئەگەری درودبوونی لافاوی لێ هەوێ و تاکو ئێستا تیمەکانی شارەوانی ناو شاران لەگەڵ بەرگری شارستانیە و ئێمەش ئەو شوێنانەی کە پێویست بکات ئەگەر هات و خوانەخواستە ڕووداوە لافاوی یا هەر ئەگەرکی نەخوازراوە ڕوو بدا ئەوە هاوڵاتیان لە ڕێگای پێجی قایمقامێتەوە ژمارەکانمان هی ژووری عملیاتمان دابەش کردووە و ئەتوانن پەیوەندیمان پێوە بکەن و بێنێ دەمی هاوڵاتانەوە. ئامێر و ئالیاتەکانی شارەوانەکان و دەستگا پەیوەندیدارەکانی حکوومەت هەیە لەگەڵ ئەوەسە کۆمەڵی خەڵکی خۆبخرس ئەوانەی کە خاوەن کارگەوم عملەکانن ئەوانش پەیوەندیان پێمە کرد هاوکاری خۆیانیان ڕاگەواندەوە بۆمان بە سوپاسەوە ناوەکانمان لایە هەر لە حاڵەتی پێویست ساتوانین پەیوەندیان پێوکەن ئامادەبوونیان هەیە و پێشترش ئامادەبوونیان هەبووە هاوکارمان بوونە بەباشی.